سلاو بخێو کارانی ئازیز و خۆشەویست. ئومێد دەکەم هەموو لایەکتان باش و دەروون دروست بن. من مامۆستا سەروینم، توێژەری کۆمەڵایەتی باختەی منداڵانی شاهانی ناحکومی. خۆشحاڵم بەوەی لە کورتە ڤیدیۆیەکدا چەند زانیاریەکتان دەربارەی پەروەردەی منداڵ وەکو توێژەرێك ئاڵوگۆڕ دەکەم، بە هیوای ئەوەی سوودی هەبێت بۆ ئێوەی ئازیز. بابەتەکەمان بەو شێوەیە کە پێویستە لە پەروەردەی منداڵدا ئاگاداری چی بین، واتە ئەو خاڵانە چین کە پێویستە بە وریاییەوە ئاگادار بین لە پەروەردەکردنی منداڵەکانمان. وەک دەزانین هەمومان پەروەردەی منداڵ لە ڕۆژگارێکی ئەمڕۆدا کارێکی قورس و ئاڵۆزی دایک و باوکە، بۆیە زۆر گرنگە وریا بین لەوەی لە پەروەردەی منداڵ تاوەکو جۆری پەروەردەکەی بە شێوەیەکی باش و دروست بێ. لەبەر ئەوەی لە پەروەردەدا کە ئێستا بە منداڵ دەدرێ، تەنها بۆ ئەمڕۆ نیە و کاتی نیە، بەڵکو لە داهاتوشدا لەگەڵ تەمەنی منداڵەکە بەردەوام دەبێ و لەگەڵی دەبێ. ئەوەی کە گرنگە بە خاڵ بۆتان ڕوونکەمەوە بەو شێوەیە، خاڵی یەکەم بە گرنگترین شت جیاوازی کردن لە نێوان منداڵ و ئەو منداڵەی کە لە خۆی بچووکترە، پێدانی ناز و خۆشەویستی لەبەر چاویدا. لەبەرەوەی ئەو منداڵەی کە دەشێت لەو کاتەدا ئەو منداڵە متمانە بە خۆبوونی کەم بکاتەوە یاخود هەست بە کەمی و لاوازی بکات لە ناو خێزاندا، بۆیە گرنگە بەبێ جیاوازی سەیری منداڵەکانمان بکەین و جیاوازی نەکەین لە نێوان منداڵێک و منداڵێکی تر، یاخود جیاوازی نەکەین لە نێوان منداڵی کەس یاخود منداڵی کوڕ. گرنگە بە یەک ئاراستە بە یەک ئاست خۆشەویستیان پێ بدەین و وا بکەین لە ناز و خۆشەویستیدا بێبەش نەبن. خاڵێکی دیکە لێدان و هاوارکردن یاخود شکاندنەوەی منداڵە لە بەرتاوی خەڵکیدا، کە ئەمە هەر بەخۆی ئەنجامدانی توندوتیژی کەسایەتیەکی خراپ و توندرەفتاری بەدیدێنێت، کاریگەری هەیە لەسەر بێژک و ژیری و جەستەی منداڵ. بۆیە ئەگەر منداڵ هەڵەیەکی شکرد، گرنگە لەسەرخۆ بە شێوەیەکی نەرمونیان و ڕێنمایی بکرێت و ئامۆژگاری بکرێت بە هەر شێوازێک بین دوور بینەوە لە شکاندنەوەی منداڵ. لەبەرەوەی شکاندنەوەی منداڵ لە بەرچاوی خەڵکیدا وا دەکات متمانە بەخۆبوونی لەدەست بدات یاخود لە متمانە بەخۆبوونی کەم بکاتەوە. خاڵێکی تر ئەوەیە کە جێبەجێکردنی ئەو داواکاریەی منداڵ هەیەتی بەتایبەت لە کاتی گریان و هاوارکردندا. زۆرێک لە منداڵەکانمان بە گریان و هاوارکردندا شتانێکیان دەوێت کە دەبێت بۆیان دابین بکرێت، کە ئەمە حاڵەتێکی ناخۆشە کە بەسەر دایک و باوکمان دێتەوە دایک و باوکان دادێتەوە، چونکە زۆر گرنگە ئەو داواکاریانی کە منداڵ هەیەتی لەو کاتەدا بۆیان جێبەجێ نەکرێت. ئەگەر ئەو جێبەجێکردنی ئەو داواکاریانە گرنگ بوو دەشێت جێبەجێ بکرێت، بەڵام ئەگەر گرنگ نەبوو جێبەجێ نەکرێت باشترە، چونکە منداڵ فێر دەبێت و ڕادێت بەو شێوەیە هەڵسوکەوت بکات کە ئەمە لە داهاتوشدا کاریگەری خراپی لێ دەکەوێتەوە. بۆیە جێبەجێکردنی ئەو داواکاری کە منداڵ هەیەتی بە جۆرەی پێویست بێت کە پێویستیەکی تایبەتی هەبێت بۆ منداڵەکە بۆی جێبەجێ بکرێت، ناکرێت لە هەر شێوازێک کە منداڵ شتێکی پێویست بوو یاخود شتێکی ویست بۆی جێبەجێ بکرێت و دوور کەوینەوە لەوەی کە منداڵ هەر داواکاریەکی هەبوو بۆی جێبەجێ بکرێت. پشتگوێ خستن و ئێهمالکردنی ڕاوبۆچوون و قسەبڕین بە منداڵ. خاڵێکی تر بەو شێوەیە کە پشتگوێ منداڵەکانمان ئێهمال نەکەین بەوەی کە قسەیان ببڕین یاخود ئێهمالیان بکەین یاخود گوێیان پێ نەدەین کە ئەمە کارێکە کە منداڵ لە پەروەردەی منداڵدا وەرگرتنی ڕاوبۆچوونی منداڵ کارێکی ئێجگار گنگە، بۆیە ناکرێت پشتگوێیان بخەین و ئێهمالیان بکەین. وا بکرێت قسە بە منداڵەکانمان نەبڕین و لە هەموو کاتێکدا گرنگە لە زۆربەی کاتەکانماندا یاخود لە ڕۆژانە ڕاوبۆچوونی منداڵەکانمان وەرگرین و بە گرنگیان بزانین، بۆ ئەوەی لە متمانە بەخۆبوونیان بەرز بێتەوە هەست بە پێگەی خۆیان بکەن لە ناو خێزاندا. بۆ نمونە دەتوانی بڵین بە نمونە ئەگەر بڵین بە سادەترین شێوە بۆ نمونە وەرگرتنی ڕای منداڵ لە خواردن، کە دەشێت ئەو ڕۆژەی منداڵ حەزی لە چ خواردنێک بێت و پرسیاری لێ بکرێت کە حەزی لە چ خواردنێکە بۆی ئامادە بکرێت، یاخود وەرگرتنی ڕای منداڵ لەسەر پیاسەکردن، دەشێت ئەو ڕۆژە پیاسەکردنەکانمان بۆ ئەو شوێنە بێت کە منداڵەکە حەزی لێیەتی شوێنێک بۆ دەستنیشان بکرێت، یاخود وەرگرتنی ڕای منداڵ لە هەڵبژاردنی شێوازی جلوبەرێک. اینجا هەر شتێک بێتن کە ڕای منداڵەکان وەربگرین و قسەیان پێ نەبڕین لەو کاتەدا قسە دەکەن.
بویا گرینگا که قصه با منداله کان نبرین دبر وزیر چی مندال لو کاته داده دوزیت و کدای کو با و قصه لگل منداله کان یان دکن و گفتگو یان لگل دکن خاله چی دی که اویا که مندال فیری او دی بیت که ایو دی کن مندال اوشتی که دی بینید فیری دی بیت نک اوشتی که پیدا گوترید بویا دلین مندال یکمین لسایی کروی باشا بو هر بو بو اویل نو خزان ده مندال بشوازی چی جوانو درون بشوازی چی جوان پرورده بکرد گرینگا مندال اوی کدی بینید رفتار چی باشو قصه چی باشو شی جوان در بر برانبر بمندال یا خود توانین بلین مندال مندالان او دکن ک ای و دکن ک بو نمونه اگر دای کو با خوشوستیان لنیوان یکتری هبت مندالش به ما شی و فیر خوشوستی ده به یا خود اگر دای کو با گوشه دوام برانبر یکتری به کار بینی مندالش به ما شی و لناو کوملگا ده یا خود لناو خلکان ده وشه دوام برانبر یکتری برانبر به هاوره برانبر به خلکان تر به کار دهنید یا خود بو نمونه اگر دبینی لناو خزانه کان ده دای که یا خود باو که یا خود هر کس چ اندامانی خزانه که یا خولیه کتاب خویندنوان مندالج اوی که دی بینید خولیه دی بیت و حزی با کتاب خویندنو دی بیت لبرای دی بینید کسانی لناو خیزانه که دا کتاب دا خویندنو یا خود سیر دا که مندال لناو خیزان دا کس اندامانی ناو خیزانه که همویا خریچی موبایلن یا خود آیپادن یا خود باش یوازی بیت که آمریکان آلتکان بکردینن مندالج باش یوی او جور آمیرانه بکردینن بویا مندال لحسایی کروی چی باشا زور گرنگا آگاداری او رفتارانه بین یا خود او وشانه بین یا خود او کردوانه بین که بلا برانبر مندال دا دیکینو انزامی دادن لبرون مندال تی ببینید او دیبا دیدکا نک تی پی بگوترد سپاس بو جوی گرتن تان دستان خوش به هیوای سود بینیم بو همولا یکتان زور سپاس